و ئەم ڕوونکردنێ بدەم بە هاوڵاتیان و بۆ کەناڵەکانی ڕاگەیاندنیش بە تایبەتی. چەند مانجی بەر لە ئێستا فۆرمی خۆراکی هاوڵاتیان تەواو بوو بە چاپ گەیەندرا 1970، بەڵام ئەوە هەبوو بە چاپی عەرەبی بوو، وەکو ساڵی 2013 کوردیەکەی تیانەبوو، بڵێن 4215 و 2013 4215 زیاتر کوردیەکەی تیا چاپکرا بوو. لێ ئێمە لیژنەشمان نات بۆ تەتقیکردن و وردبینیکردن و کۆتایی پێهات لە هێنانەوەیدا بووین، بەڕاستی دابشکن وەسەر هاوڵاتیان و بریکارەکاندا. بەڵام کە زانرا لە هەولێرەوە و بڕیاردرا لەلایەن وەزارەتی بازرگانی هەرێم کە ئەو فۆرمانەوە نەگیرێت تا نەکرێتەوە بەشە کوردەکەی ئیزافە بۆ نەکرێت. ئێمەش لیژنێکمان پێیانە کە لەسەر ئەو حاڵەتە فۆرمەکان وەرنەگرینەوە تا بەشە کوردەکەی بخرێتە سەرۆک و ساڵی 1415. خۆشبەختانە ئیشەکەمان جێبەجێ بوو، کۆتایی پێهاتووە. ئێستا نوێنەرمان لە بەغدایە بۆ مەبەستی وەرگرتنەوەی پسوڵەکانی 1970. وەژێ مە بتوانین ڕێی کەناڵەکان و یارە ڕێی بریکارەکانەوە جیای بکرێتەوە بنکە بە بنکە و دابشکرێ بەسەر بریکارەکان لەیەوەشە بۆ هاوڵاتیان. بەپێی ئەو ئەمستەم سەکاتانی کە بەغدا داوای لە ئێمە کردووە، فۆرمی خۆراکی ساڵانی ڕابردوو 1415 لەگەڵ هەوی ئەحوال مەدەنی ڕئیس ئایلەکان لەگەڵ کارتی زانیاری کە بدرێ بە هاوڵاتیان.